بە ناوی خوای گەورە و مێهرەبان. ئامادەبوانی بەڕێز، لەگەڵ ڕێزم بۆ پلە و پایەی هەر لەو بەشداربوو و ئامادەبووان، سوپاس بۆ بەشداریکردنی ئێمە لە پێنجەمین کۆنفرانسی زانستی زانکۆی گەرمیان. لێرەوە سوپاسی تەواوی ئەکادیمیست و توێژەران و بەشداربووانی ئەم کۆنفرانسە گرنگە ئەکەین و سوپاس بۆ وڵاتی ئیتالیا کە ڕۆڵێکی گەورەی بینی. ئێمە دەبینە خوێنکارێک بۆ ئەو مێژووە دێرینەی وڵاتی ئیتالیا کە مێژووی کوردستان ئەگەر بڵێم کۆنتر نییە، کەمتر نییە لە مێژووی ئەو وڵاتانە. بۆیە بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئەمڕۆ قسە لەسەر شتێک ئەکەین، بابەتێک ئەکەین کە بۆ ئێمە ڕەهەندی سیاسی، ئابووری، فەرهەنگی، ئەدەبی، مێژوویی، نیشتیمانیشی هەیە. ئەمڕۆ من لە خزمەتتانام، ئێمە ئەمڕۆ بەس گوێگرین. زۆر سوپاس بۆ جەنابی دکتۆر سەرۆکی زانکۆ کە باس لەوە کە 30 توێژینەوە، ئێمە دەمانەوێت لە ڕێگای ئەم 30 توێژینەوەیە بنەما و ڕەگەزەکانی گەشتیاری، شوێنەواری، مێژوویی و ڕەهەندە جیاوازەکانی توێژینەوەکە کە بۆ ئێمە دەستنیشانەکا و پلانەکانمان، سیاسەت و ستراتیژەکانمان لە دەستەی گەشتوگوزار لەسەر ئەو بنەمای توێژینەوە بکە. هیچ شتێک ناتوانی بەبێ دراسەتکردن، بەبێ توێژینەوە ناتوانی تۆ پلانی خۆت دانێی، ناتوانی باس لە ستراتیژێکی درێژخایەن، ستراتیژێکی نزیک دابنێی ئەگەر بنەماکەت زانستی نەبێ. ئەوەی بۆ ئێمە جێگای سوپاس و دەستخۆشییە کە زانکۆکانی گەرمیان و سەرۆکەکانی زانکۆ لە گەرمیان و لە ناوچە جیاوازەکانی ناوچەی گەرمیان هاوکارێکی زۆر زۆر سەرەکین. ئەم مۆدێلە لە کاری هاوبەش لە نێوانی زانکۆکان و دامەزراوە گشتییەکانی دەوڵەت جارێکی تر ئێمە گەێنێتەوە سەر ڕێگا ڕاستەکە و ئەمڕۆ ئێمە لێرە ئەم توێژینەوانە بە هەند وەرەگرین و بەڕێوەبەرە گشتییەکانمان و کارمەندانمان و توێژەرەکان بەیەکەوە دەبینە تیمێک. سەرەنجام ئێمە کارەکانمان بۆ ئەوەیە کە ئەم توێژینەوانە ئەو بنەمایانەی کە ئێمە لە ناوچەی گەرمیان، ناوچەی گەرمیان لە ڕابردوودا تێگەیشتنێکی زۆر هەڵە هەبوو، بۆچی؟ چونکە ڕەگەزەکانی یاخود ڕەهەندە گەشتیارییەکەی یان مێژوویەکەی یان ئابوورییەکەی پێشان نەدرابوو. بەڵام ئەگەر بێین سەیری ڕەگەزە گەشتیارییەکان بکەین و ئەو ناوچانەی کە گەشەسەندوون لە بواری گەشتیارییە، ناوچەی گەرمیان هیچی کەمتر نییە لەو ناوچانە، بە پێچەوانەوە زۆر ڕەگەزی گەشتیاری کە لە ناوچەی گەرمیانا هەیە لە شوێنەکانی تر نییە، ئەگەر بچینە کفری، شارێکی مێژوویی کە لەسەر ئاستی هەموو عێراقە، تاکە شاری مێژوویی کە هەبێ لە عێراقا کە هەموو ناوچەکە مێژوویی بێ و باس لە مێژوو شارستانێتێکی دێرین بکا شاری کفرییە، بەڵام بەداخەوە لە ڕابردوودا پەراوێز خراوە، لە ماوەی. دوو ساڵی ڕابردوو ئێمە بە سەرپەرشتی و چاودێری ڕاستەوخۆی جەنابی قوباد تاڵەبانی ئێمە ڕاسپێراین کە دەبێ هاوکارێکی تەواو تەواوی جەنابی قایمقامیش کە بە سوپاسەوە کاک ساهر لەگەڵمانایە بەردەوام لەسەر خەتین بۆ ئەوەی لەگەڵ بەڕێوەبەرایەتی شوێنەوار لەگەڵ بەڕێوەبەرایەتیەکانی گەشتوگوزار و لایەنەکانی تر و کەرتی تایبەت بەیەکەوە کار بکەین. ئەمە بۆ ئێمە ئەم کۆنفرانسە. کارەکەی ئێمە ئاسان ئەکات. بۆچی؟ چونکە پێمان ئەڵێ ڕەهەندە مێژوویەکان کامەیان لە کامەیان گرنگترە زووتر پێشی بخەین و دواتر بەیەکەوە بکەین. لێرەوە داوام لە ئەکادیمیستەکانی وڵاتی ئیتالیایە کە جگە لە توێژینەوەکانیان کە هیوادارم دوایی بۆی وەربگێڕن، وابزانم وەرگێڕان نییە، دەمانەوێ وڵاتی ئیتالیا یەکێکە لە وڵاتەکانی کە زۆرترین گەشتیار ڕووی تێکا. زۆرترین گەشتیار ساڵانە دەچێتە ئەو وڵاتە، ئەو وڵاتە خەڵک کە ئەچێ بۆ وڵاتی ئیتالیا ناچێ بۆ ئەوەی بچێت تەنها بۆ پیتزا بخوا، بەڵکو دەچێ شوێنەوارە مێژوویەکانی ببینێ و ئەو هەموو ڕەهەندە مێژوویی کە هەیەتی. کوردستان زۆر زۆر ناوچەیەکی دێرین و ئەوەیە، هیوادارم کۆمپانیاکان لە ڕێگای توێژینەوەکەی بەڕێزیانەوە ئەو بەڕێزانەوە ئەو توێژینەوانەی کە کردوویانە بانگێشتی کۆمپانیاکانی کەرتی گەشتیاری وڵاتی ئیتالیا بکا، کوردستانیشمان خۆی جوانە، جوانیکانی پێشان بدە و هیوادارم لە دەرەنجامی توێژینەوەکان هەمووی تیمێک بەیەکەوە پێک بهێنین و ئەو تیمە ئەرکی ئەوە ئەبێ کە ئەم پێشنیارەم بۆ جەنابی سەرۆکی هەردوو سەرۆک زانکۆکە ئەوەیە کە دوای توێژینەوەکە کە توێژینەوەکان تەواو بوو پەسەند کرا ئێمە پوختەی توێژینەوەکان ئەوەی کە با بڵێین ڕێنماییە بۆ ئێمە، ئەوەی تەوسیاتە بۆ ئێمە، تیمێکی گەشتوگوزار، شوێنەوار و زانکۆ بەیەکەوە پلانە ستراتیجەکە دانێین. و پلانی درێژخایەن بۆ 10 ساڵی داهاتوو و بۆ ساڵ بە ساڵ. ئێمە پلانێکی 8 ساڵیمان هەیە، ئەمەی گەرمیانیش دەبێتە با بڵێین دەوڵەمەندکردنی ئەو سەرمایە با بڵێن ستراتیژیەی کە دامانناوە. بۆیە هیوادارم بەشداریکردن بەشدارێکی کارا بێ و گوێمان ئێمە کراوەیە بۆ ئەوەی کە گوێمان لە هەموو ئەو بابەتە زانستیانە بێت کە ئەمڕۆ گوێبیستێ بین. دووبارە سوپاس بۆ هەردوو وڵاتی ئیتالیا و ئەکادیمیستەکانی خۆشمان کە بەیەکەوە کارێکی هاوبەشەکەن، ئەمە ئەو ڕێگا ڕاستەیە کە ئێمەش دەگەیەنێتە ئامانجە گەورەکە. زۆر زۆر سوپاس.